لسر هندك أصول سياسية كذبي ريك كبيني يشج لو أصول سياسية يعني أو يك إما في ما وياك دبي إما حول بدين بويك بما في خو ما بقين دبي حول بدين بروخاني كوماري إسلامي چونك تجربه سی و چند سالی رابردوی کماری اسلامی نشانی دا و که او حکومت نکر باوری به مافی نتوی کرد و باقی نتوکانی دیگه ایرانی نیا باوری به سرتایی ترین دیاردەکانی دیموکراسی لە ئێران دانیە حکومەتی که نەک تەنانەت دژایەتی دەکات لەگەڵ هێزەکانی ئۆپۆزیسیۆنی کورد و باقی نەتەوەکان بەڵکو حتی دژی هەموو ئەو کەسانەیە کە لە دامەزراندن و بنیاددانی ئەو ڕێژیمەدا کاریان کردووە زەحمەتیان کێشاوە بەڵام بە پێکهاتنی کەمترین جیاوازی بۆچوون ئەوانە دەکەونە بەر هێرش و ئەوانە بۆیە بە بۆچوونی ئێمە مەسەلەن ناکرێ تۆ لەگەڵ هێزێک هاوکاری بکەی کە باوەری بەوە بێ کە ڕفۆرم دەبێت ئەو ڕژیمە دەبێت ڕفۆرمی تێدا پێک بێ ئەوانە هێندێک شتی ئەساسین کە دەبێت لەسەری ساغ بینەوە یعنی خاڵی هاوبەشەکان دەبێت هەڵبژێرین جا ئەو خاڵی هاوبەشانە پێویستن بۆ کاری هاوبەش و بۆ پلتفۆرمێکی کە بتوانین هەموو کاری لەسەر بکەین دەناوانییە کە لە کاری هاوبەشدا هەموو بیر و باوەرە جیاوازەکان مەبەستم ئەو بیر و باوەرە جیاوازیانەی کە لەسەر استراتیژی نەتەوەی کورد و لەسەر استراتیژی ئێران تاثیر دادنێ دەناڕەنگە هێندێک بیر و بۆچوونی جیاواز هەبێ کە زۆر گرنگ نەبن لەسەر استراتیژی تاثیر دانێن ئەوانە دەکرێت باسی لێ نەکرێ بەڵام خاڵە گرنگ و استراتیژیەکان بێگومان دەبێت توافقی لەسەر بکرێ و دوای باسێکی باس و لێکدانەوەیەکی زۆر لەسەری ساغ بینەوە کاک مستەفا سەبارەت بە سەرکردایەتی و خۆڕێبارەتی هەر پارت و حزب و بگرە وڵاتێکیش ئایا لەو بڕواایەدا ئەبی کاتێکی دیاریکرا بۆی دەستیشان بکرێتن بوو ئەوەی ئەم بارێک ئێستاکە لە ڕۆژهەڵاتی ناوەڕاز دەبینین تاکو ئەو سەرکردانە بە زۆرە لانەدرێن ئێمە بۆ خۆمان لە حیزبی دیموکراتدا لەسەر ئەو باوەڕین کە مادام کە باوەڕمان بە دیموکراسیە هەموو بەرپرسایەتێک چ لە حیزب دابێت چ لە حکوومەت دابێت چ لە کۆمەلگا دابێت دەبێت لەسەر دەنگی ئازادی ئەو کۆمەلگایە بێ وەختێک کۆمەلگایەک بیر و باوەڕی بە نسبەت حیزبێکەوە یا بە نسبەتی حکوومەتێکەوە گۆڕاوە دەبێت حکوومەتە بگۆڕێ و حکوومەتێکی دڵخوازی خەڵک بە دەنگی ئازادی وان پێک بێ ئەوە دەواخەدا سەرەتایی ترین تاریفی دیموکراسیە غیرەزەوە بێ دیموکراسی وجودی نییە بۆیە من پێم وابێ کە ئەگەر سەرکردەی وا هەبن کە پیان وابێ کە دەبێت بۆ هەمیشە هەر لە سەرکردایەتیدا بمێنن چۆنیان پێخۆش بوو کارەکان جێبەجێکەن بایخ بۆ دەنگ و بۆ چوونی خەڵک دانەنێن بێگومان ئەوە چارەنووسێک کە نەسیبی هەمووی ئەوانە دەبێت ئەوش بە زۆر لایەن دەبن چونکە ئیمکانی نییە لە کۆمەلگایەکدا بۆ ئابەت خەڵک ئیتاعات بکەن لە ڕێبەرێک حتا ئەگەر کار و کردەوەکانی بە بەرژەوەندی خەڵکەکەدا نەبێت بە شیانی هەیە مانەوەی کەسێک لە سەرکردایەتی بۆ ماوەیەکی دوورە درێژ بەرەو دیکتاتۆریەت ڕابکیشە دیارە ئەوە بە شێوەی عام ناتوانین ئەو مەسلەیە باس بکەین بەڵکو ئەوە زۆرتر دەبێت بە دەنگی خەڵکی بسفێرین ڕەنگە ئەوڵەن یاساکان لە وڵاتەکانی جۆراوجوور لە حیزبە جۆراوجوورەکاندا فەرخیان هەیە لەگەڵ یەکتری پێستگەلەوە مەسلەی کۆمەلگاژ مهمە وەختێک خەڵک دەنگی ئازادی خەڵک دەنگ دەدا بە مانەوەی سەرکردەیەک
او شکلی دموکراتیکه به معنای اویکه او سرکردیه لا ريبازي خلقو لخازان زو برجواني خلق لايني داوا بو يدي تواني دريجه بدا بلام اگر دجي بيربو تونو خازان زو برجواني خلق كي خوي ولاتك كي خوي يا كومالغا كي خوي بو سيتوا بيگمان دبي لا بدري كا مستوى پرسياري كي لمشكي زور لا چل كردي روشالاتو يا كردكاني تريش الين او باريك امرو رخراوكاني روشالاتي كردستان لباشورن تاكي بو شو دمينوا اي اما خاستي ايويا ويا خود باري جيوپوليتيكي ناوچكه بسريا دا سپانديتي ام وك حزب ديموكرات وهر وها دتوانن بلام كباقي هيز كاني اوپوزيسيوني كردي ايراني لو روج او روج كا به اصطلاح دامو دزگاه اشکراکانی خویان هنا لکردستان عراق دا دامزرند اوانا بدلخوازی خویان او کاریان نکردو همو پیما خوش بو که وضع ایران زور یک بی که ما بتوانین لوی دا بمینین و خباتی خومن به شوی چه مدنی برین پیش و لگل حکومت و لگل دستالات بتوانین به دانستان و وطوبیش جلو گرفتو مشکلاتی که خومن و خلق خومن چاره سر بکین بلام اوی که ایمه بشی اشکرای حزب کمان هاتو لکردستان عراق نشته جیبوه لبرای اوی که کماری اسلامی ایران حزبی ایم بای غیر قانونی را گیاندو تی کشرانی ایمه اگر اشکرا بن لجر تعقیب و سزا دان دان تاکو سزای اعدام کردن تاکو یستا با زیاتر لده هزار نفر ل اندامانو تیکو شرانی حزب دموکرات و لاینگرانی ایما لایران بدستی عواملی کماری اسلامی ایران شهید بون و او شتیک بو که ایما مجبور بوین بو درجدانی تیکو شانی خومن او بشه که ناچارین دبی با اشکرا کاری خوب که وکو ریبرایتی حزب وکو دامو دزگاکانی را گیاندن و ارگانیزاسیونکانی که کاروباری حزبی برای ودبن دبی جگای چند هبه کارکانیان برای وبرن اما لبرو هاتونی تا کردستانی عراق و هر وقتی که فرصتی چیوا بیت پیشه که هیوادارم او فرصت زودتر بیت پیشه که امکانی کارو تی کشان من لیران و لکردستانی ایران دا بگونجه اما بگو من هل کاتکانی سرطا دا دگرین و کردستانی ایران کاک مصطفی لپیوندی روزانه ایمه لگل هاولاتیان لگل شیکروان باس لوا دکریت که ولاتانی دره و بگر امریکاش تماشای ایران وکو قالی که رنگ و رنگ ناکن بلکو وکو یک رنگ دی بینن و دلین کشه کور لناو کشه گشتی ایران تواتوا ایوه چی ابی بکن بو اوی امریکا ولاتانی تر بچاوه کی فراوان تر بنوارن کشه کور کاری جانی اوی که استا آشکرای بو همو لایگ اوی که هر لایگ لسر قازان رو برجواندی خوی بیرده که توا وقتی که برجواندی بلین امریکا لولاتی چی وکو مصر دا پاراستنی حکومتی مصر بو او کاری دکرد بلام کاتی که دیتی قازان رو برجواندی که لپاراستنی او حکومت دا نماوا و حسنی مبارک نتوانی قازان زبرجواندی وان پیگ بینه اوان پشتیوانیان لدولان وی خلق کرد لایرانیش دا حالت که هر بوجوده و لهمو دنیا دا بوجوده یعنی کماری اسلامی ایران لایران دا قازان زبرجواندی که چون ایجاب که اوان بوشه و رفتار دکن تاکو ایستا وکو ایو فرموتانه مسئله کرد لکردستانی ایران دا وکو بشه چی جیاواز لایران للاین امریکا و چاویلی نکراوا بلکو وکو همو ایران چاویلی دکن بیگو من او تا او کاتی که قازانجی امریکا لو دا بی بوشی و رفتار دکا مهم اوه که ایم وکو کرد بتوانین سیاست و حلسو کوتو برنامه کن من جوریک بی که بتوانین لگل قازانج و برجواندی گشتی خالچی منطقه لپیش دا ایران که ایمه دمانه بیل چوارچیوی ایران دا بینی نوا و هر وحا لگل او قازانج و برجواندی گشتی امریکاش نکوی تا تزاد دو بربرکانی امرو ایران که لهمو لاو چوار دو دراوا آیا شیانی هیا و یا خود پیش بینی دکریت او باره که بسر مصر و تونس هاتوا لیرانش دوار رو بیتوا ایمه پیما و بکل ایرانیش حکومتکی
لبر چاوی خەڵکی ئێران و هەروەها لە کۆمەلگای نێونەتەوەییدا بێزراوە وڵاتێکی کەوتوتە بڵین پراوێزەوە و لە نێو خۆی وڵاتدا لەگەڵ قەیرانی جۆرە و جۆری ئابووری کۆمەڵایەتی و سیاسی ڕوبڕوویە لەگەڵ دنیا قەیرانەکانی ڕۆژ بەڕۆژ زیاتر دەبێت ئەو حکوومەتە بەو شێوەیە ناتوانێت درێژە بۆ ماوەیەکی زۆر درێژە بە دەسەڵاتداری خۆی بدا بەڵام ئەو بە مەعنای وە نییە کە ڕژیمی کۆماری ئیسلامی بەو زوانە تێدا دەچێت چونکە کۆماری ئیسلامی ئێران لەگەڵ میسر و باقی وڵاتەکانی دیکە جیاوازی هەیە کۆماری ئیسلامی ئێران حکوومەتێکی ئیدئۆلۆژیکە ئەو هێزێک کە لە بەردەستیدایە وەکو هێزی پاسدار وەکو بەسیج ئەوانە پەروەردە کراون بەوەی کە دەبێ بەرگری لەو حکوومەتە بکەن لەباری ئیدئۆلۆژی و بەشێکی هەرە زۆریان لالیکەم لە ڕەدەی سەرەوەدا باوەڕیان بە حکوومەتە هەیە بێجگەلەوە سپای پاسداران ئێستا دەستی خستوتە ناو ئابووری ئێران و هەموو ئابووری ئێران بە نەفت و باقی بەشەکانی دیکە ئابووری لە بەرچەنجی پاسدارانداە بۆیە ئەو هێزە بۆ پاراستنی حکوومەتەکەی خەڵک دەکوژی خەڵک زیندانی دکات خەڵک دەتوخێنێ و ئەوە دەتوانێت عمری حکوومەتەکە درێژتر بکاتەوە بەتایبەتی کە تاکۆ ئێستاش لەلایەن نێونەتەوەییەوە یارمەتی دەرێکی وا بۆ خەڵکی مافخوازی ئێران تا ئێستا دیار نییە بۆیە ئێمە پێما وایە کە ئەو جیاوازی دەبێتەوە یەوەکە کۆماری ئیسلامی ئێران درێژتر بێتەوە عمری کا مستەفا لە کۆتاییدا چ پەیامێکت هەیە بۆ گەلی کورد و ڕێکخراوەکانی من ئەوەی کە دەتوانم عەرزی هەموو گەلی کورد و بەتایبێت خەڵکی کورد لە کوردستانی ئێرانی بکەم ئەوەیە کە ئەوە بڵام کە سەرەڕای ئەوەی کە کۆماری ئیسلامی ئێران دەوێت خۆی زۆر بەهێز نیشان بدا بە کوشتن و بڕین و زیندانی کردن و بێحورمەتی کردن بە خەڵک دەوێت خەڵک ترسێنێ بەڵام مطمئنن ئەوە لەبەر هێز و توانای کۆماری ئیسلامی ئێران نییە نیشانەی ترس و لەرزۆچی کۆماری ئیسلامی ئێرانە و ئەو لە هێزی خەڵک دەترسێ بۆیە پێویستە خەڵک لەو مەرحەلەیەدا کە لەژێر زەخت و زۆرێکی یەکجا زۆردان یەکگرتووی خۆیان پارێزن وریابن و بزانن کە کۆماری ئیسلامی ئێران ئیدی بەرەو ڕووخان دەچێ و ڕۆژ بەڕۆژ قەیرانەکانی زیاتر دەبێ و سەرکەوتنی کۆتایی هەر بۆ خەڵک و بۆ ئازادی خوازانی کورد و ئێرانە کاک مستەفا زۆر زۆر سپاس بوو ڕەخساندانی ئەم دەرفەتە و توشکردن لەگەڵماندا ئومیدوارم گەشتەکەت بەرهەم هێنەر بی زۆر سپاسان دەکەم ئیشەڵا ئێوەش سەرکەوتوو بن